سڵاوتان لێبێت. دیارە دوای ئەوەی دوێنێ هەرێم کەشناسی هەرێمی کوردستان هۆشداری دا لە بارینی بارانێکی بەخوڕ کە بەشێک لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان ڕەنگە تووشی ڕوودانی لافاو بن. وا دیارە لە دوێنێوە دەست کرا بە بارانێکی بەهێز و لە بەشێک لە شارەکان لافاو دروست بووە. لە سنووری ئیدارەی سۆرانیش بارانێکی بەخوڕ باری بە تایبەتی لە بەرەبەیانی ئەمڕۆ کە بەشێک لە کوچە و کۆڵانەکان بارانێکی بەخوڕ باری و لە ئەنجامی ئەو بارانە بەخوڕەشدا بەشێک لە شەقامەکان پاشەڕۆ و پاشماوەی بە لە دوای خۆی جێهێشتووە ئەو بارانە. وەک دەبینین ئێستاش لە ڕێگای سەرەکی پیشەسازی سۆرانین کە بە ڕێگای سناعە ناسراوە، لە ئەنجامی ئەو بارانەدا ڕێگاکە پاشەڕۆی بەهۆی داڕمانی ئەو شاخەی کە لە تەنیشت جادەکانەوە هەیە، جادەکە چەند چەگل و ڕملی بە دوای خۆیدا بەجێهێشتووە. دیارە لە ڕێگای لەگەڵ پیشەوەران قسەمان کرد، ئەوانیش لە ڕێگەی زاری کرمانجیەوە داوایان کرد ڕێگاکەیان بۆ پاک بکرێتەوە. وەک دەبینین ئێستاش هاوڵاتییەک لەسەر ئەرکی خۆی هاتووەتە ئەم شوێنە و ڕێگاکە پاک دەکاتەوە بۆ ئەوەی شوفێران لێرەدا تووشی ڕووداوی هاتووچۆ نەبن و تووشی هیچ بەربەستێک نەبن کە ڕەنگە ئەمە مەترسی لەسەر ژیانی هاوڵاتیان دروست بکات. وەک دەبینن ئەو هاوڵاتیان وەک باسم کرد لەسەر ئەرکی خۆی هاتووەتە ئەو شوێنە بۆ پاکردنەوەی شوێنەکە. کە ئەگەر ئێرە پاک نەکرێتەوە ڕەنگە ئەو ئاوە بچێتە بەردەم دوکانی پیشەوەرانی سۆران. هەوڵ دەدەین گفتوگۆ بکەین لەگەل ئەو هاوڵاتیە کە وا خەریکی پاکردنەوەی ڕێگاکەیە. ئێمەش وەک تیمی زاری کرمانجی بەردەوام دەبین لەگەڵتان و لە هەر شوێنێک کە ئەگەری دروستبوون یاخود کۆبوونەوەی ئاو هەبێت لەگەڵتان دەبین. بەڵێ وەک باسم کرد هەوڵەدەین گفتوگۆ بکەین لەگەڵ ئەو هاوڵاتیە کە لەسەر ئەرکی خۆی هاتووەتە ڕێگای پیشەوەرانی سۆران یاخود ڕێگای سەناعە کە هەوڵەدا ڕێگاکە پاک بکاتەوە. با بزانین هۆکار چی بوو، چۆن بیری لەوە کردوتەوە لێرە ئامادە بێت و ئەو ڕێگای پاک بکاتەوە، ئاخۆ خۆی دانیشتووی نزیک ئەو شوێنەیە یاخود کاسبکارە پیشەوەرە، هۆکارەکە چی بووە کە هاتووەتە ئێرە بۆ پاککردنەوەی ڕێگاکە. بەڵێ وەک دەبینن شوفێرەکە بەرە بەرە ئەو ڕێگایە پاک دەکاتەوە بۆ ئەوەی مەترسی لەسەر شوفێران دروست نەکات و هەروەها نەبێتە هۆکاری کۆبوونەوەی ئاو کە ئەو ئاوڕێ پاک دەکاتەوە بۆ ئەوەی ئاوی تیادا کۆ نەکرێتەوە. بەڵێ هەوڵەدەین گفتوگۆ بکەین لەگەل ئەو بەڕێزە ئەگەر بەڵێ ئەگەر ئێرە پاک نەکرێتەوە ئەو ئاوە کۆ دەبێتەوە و ڕێڕەوی خۆی دەگۆڕێت بۆ ناو دوکانی پیشەوەرانی سۆران یاخود بۆ ناو سەناعە کە بەمەش کاریگەری دەبێت لەسەر کار و پیشەی ڕۆژانەی ئەوانیش. بەڵێ دیمەنەکان ئەگوازینەوە وەک دەبینن ئەو هاوڵاتیە وەک باسم کرد لەسەر ئەرکی خۆی هاتووە بۆ پاککردنەوەی ئەم ڕێگایە. دیارە بەوەی هاتوچۆیەوە دەیەوێ شەقام ڕێگاکە پاک بکاتەوە بۆ ئەوەی شوفێران تووشی ڕووداوی هاتوچۆ نەبن و تووشی کارەسات نەبن، چونکە ئێرە ڕێگای سەرەکیە و هاتوچۆیەکی زۆری لەسەرە و بەڵێ وەک دەبینن دیمەنەکان ڕێگای پاکردنەوەی ڕێگای پیشەسازیە، پیشەوەران لێرە هاتوچۆکەن و هاوڵاتیان هاتوچۆیەکی زۆر لێرە هەیە. هەوڵەدەین گفتوگۆی لەگەڵ بکەین ئەگەر. بەڵێ لەگەڵمان بن بۆ گفتوگۆ لەگەڵ ئەو هاوڵاتیە بکەین بزانین. سڵاوت لێبێ ماندوو نەبی. ئەگەر بکرێ باس لەوە بکەی هۆکار چی بوو کە تۆ هاتی ئێرە و ڕێگای پاک بکەیتەوە خۆت دانیشتووی ئێرە یاخود هۆکارێک ترە؟ ئێرەین لێکوانە کار دەکەین بەڵام هەر جادەکە ناشرین دەبوو تێک دەچوو لە بۆ ئینسانیەتیش هەر باشتر بوو کارەکە سارانە ئەو ئیشی مەیە یانی لە هەر نەک لێرە لە قەزای سۆران بەفر دەباری باران دەباری لافاو دێتن شارەوانی ڕەنگە نەتوانێتن بەبەر هەموو جێیەکان ڕابگاتن دوو گەڕک نییە سێ گەڕک نییە لەوانەیە پێنج شەش گەڕک بیتن ئەو ئالیاتەی ئەوەندەی نەبیتن بتوانی بەبەر هەموو گەڕەکان ڕابگاتن دەتوانین خۆبەخشانە هاوکاریان بکەین. وەک هاوڵاتیەک هەستت بە مەسولیەت کرد چ داواکاریەکت هەیە لەوانەیە کە وەک تۆ کارەکەن و بیانەوێ لەسەر ئەرکی خۆیان ئەم کارە پیرۆزە بکەن؟ کارێکی ئینسانیە یانی هیچی دیکە نییە لێرکوانە دێتن سەیارە دێت تای دەتەقی لەوانەیە لە دەستی وەرگری وەربگەڕێتن تووشی حادیسە بیتن زۆر حادیسەی دیکە لەوانەیە ڕوو بداتن لەبەر هەندێکە من سارانە خاپ ئەو ڕێگایە پاک دەکەینەوە ڕێگای ناو قەزای هەر جێیەکە بیتن پاکی دەکەینەوە یارمەتیان دەدەین. داوا لە هاوڵاتیە جشەکەی وەک جەنابت. بالفعل بالفعل ئەوەی دەتوانین لە دەستی دێتن بیکاتن زۆر باشترە. بەڵێ سوپاس بۆ ئێوە. بەڕێزن عەزیزن. زۆر سوپاس بەڵێ وەک بینیتان ئەو هاوڵاتیە لەسەر ئەرکی خۆی دەڵێ من ساڵانە لێرە ئەو کارە ئەنجام دەدەم و پێی وایە ڕەنگە شارەوانی و یاخود تیمەکانی پاکردنەوەی ڕێگاوبان دەرفەتی ئەوەیان نەبێت کە بێن لە هەموو شوێنێک ئەو کارە بکەن بۆیە دەڵێ داواکارم لە هاوڵاتیانیش کە ئەمە ئەرکێکی مرۆڤانەیە بۆ ئەوەی کە بیانەوێت لە هەر شوێنێک هەر ڕێگایەک تووشی خراپبوون بێت و یاخود پاشەڕۆی لێ کۆببێتەوە ئەو پاشەڕۆیانە لەسەر ئەرکی خۆیان لاببەن چونکە ئەمە ئەرکێکی مرۆڤانەیە و لە ڕەنگە بەهۆی ئەم ڕووداوەوە کارەساتی گەورەی لێ بکەوێتەوە و شوفێران تووشی ڕووداوی هاتوچۆ و کارەسات ببنەوە.